ئەو کێشانێک کە دروست بوو لەسەر جێبەجێکردنی یاسای بودجێ حکوومەتی اتحادی کە هەم تاخیربوونی یاسای بودجێ حکوومەتی اتحادی کە گەیشتە نزیکەی مانگی 4 بوو کە پەسەندکرا لە پەرلەمان و هەتا گەیشتە بواری جێبەجێکردن تقریبا گەیشتە مانگی 6 و هەتا ئەو کێشانەی کە لە بینی هەرێم و بەغدا بوو ئەوە بتوانیمان ئەو بڕەپارەی کە هات نەمانتانی یاسای بودجە خۆی جێبەجێ بکەین بەڵام یاسای بودجێ حکوومەتی هەرێمی کوردستان ئامادەیە ئەگەر لە بۆ ساڵی 2021 نەبیتن پێشکەشی پەرلەمان دەکرێت لە بۆ ساڵی داهاتوو خۆتان دەزانن ئەو بڕەپارەی کە پێی دەرێن 200 ملیار ئەو بەشە بودجەی حکوومەتی هەرێمی کوردستان نیە لە یاسای بودجەی حکوومەتی اتحادی ئەمە پێمان وایە زۆر زیاترە بەڵام ئەو ئیتفاقی کە کرایە ئەو پارەیە ماگانەوە کسلفەوە دەگیرێت هەتا بابرێن هەیئەی ڕقابی هەردوو حکوومەتی اتحادی و حکوومەتی هەرێمی کوردستان دێن مراجعەی ئەو میزانیە دەکەنەوە ئەو کاتە ئەکید بن کە بەشە بودجێ حکوومەتی هەرێمی کوردستان زیاتر لەو 200 ملیارەی وەزیری سامانە سروشتیەکان یعنی لەو مۆزوعی لەسەر خەتە و خەریکن چەند پلانێکی بەدیل هەیە کە بتوانن نرخی بنزین دابەزێنن خۆتان زانن بەرزبوونەوەی سعری نەفت و بەرزبوونەوەی نرخی دۆلاری جەک لەو سەبەبانەیە و ئەو ئیستهلاکی کە لە هەرێمی کوردستان دەکرێتن زیاتر لەوەی کە دێتنیان لە بابی مەصرفە ناوخۆییەکان دابین دەکرێت ئێستا هەوڵەکان لەوەیە هەم مەصرفە ناوخۆییەکان زیاتر بکرێت و هەم ڕێگە چارەک بدۆزرێتەوە بتوانین نرخی بنزین هەوڵەکان بەردەوام تەسەوڕ دەکەم لە داهاتووی نزیک نەتیجەی باشێ بێت.